بنای پەروەردگار هەموو لایەک بەخێر بێن و دووبارە بنای بەڕێوەبەراتی ماوەک و بەڕێوەبەراتی بەرگری شارستانی پارێزگای هەولێر بەخێر هاتنتان دەکەین کە ئەمڕۆ 23 مانگ ڕۆژی سێشەمە لەم کاتەیەدا ئێمە ئەم کۆنگرەیە کە لەگەڵ ئێوەدا هەڵوەسەکەین باسی کۆمەڵێ زانیاری گرنگەکەین و دەمەوێت لێرەدا کە بابەتەکەی کە بردوومانی بوو کە ئێمە وەکو بەڕێوەبەراتیمان لە میانەی بازنەی فریادرەسیە کارمان کردووە و لە شەوی یەکەمە کە بەداخەوە کارەساتێکمان بوو لە میانەی کێروی کارەساتی هەڵبەت ڕوودا بوو، بەڵام ئێمە بە کارەسات هەژمارەمان کرد. کاژمێر 11 و 28 خولەك و چل چرکە کە بردوومانەکە بوو، ئێمە 12 بۆ 13 خولەك دوای ڕووداوەکەی ئێمە هاتینە ئەم جێگایە بە پۆلێک لە کارمەندان و ئەفسەرانمانەوە کە لە شەوی یەکەمە 8 تیممان هاتنیان کرد لەگەڵ پۆلی ئەفسەر و لە ڕۆژی دواترا ئێمە 11 تیم و لە ڕۆژی دووەم و سێمە بە 11 تیم، ڕۆژی چوارەم کە بە 16 تیم، لە ڕۆژی دواترا دیسانەوە بە 8 تیم. واتە کۆی ئەفسەران و کارمەندان ما وەکو کارەکتەرەکانی بەرگری شارەسانی لە میانەی ئۆپراسیۆنی گەڕان و بەدواداگەڕان و پشکنینەکان ژمارەی کارەکتەرەکانمان زیاتر لە 300 کارمەند لە کۆی مەرکەزەکانمانەوە بانگێشمان کردبوون کە بەداخەوە ئەمڕۆکانە هەشتەمین ڕۆژە، واتە هەفتەیەکمان تێپەڕان، ئەمڕۆ هەنگاومان نایە هەشتەمین ڕۆژ. ئەم کۆنگرەیە مەبەستمانە تیادا ڕایگشتی لە ئاگادار بکەینەوە و کۆی ئێوەی ئازیزان کە وەکو پەیامنێران و کەناڵەکان و دواجا لە ڕێگەی هاوڕێی ئەزیزمەوە بەڕێز عەقید کۆچەر، عەقیدی مافپەروەر کۆچەر عەبدوڵڵا کە راپۆرتی کۆتایی وەکو فەرماندەی باڵا پێشکەشتانەکە و لە ڕێگەی هاوڕێی هاوپیشەمە مقەدەم سەرکەوت لە بابەتی پێکاتەی باڵەخانە ئاشنایەتیتان پێدا و زانیارەتی تەواوەتیتانەدا. بۆیە ئێمە ئەمانەوێت لەمڕۆدا بابەتێکی وچانی کۆتاگیری بین بە بابەتی پرۆسەی پشکنین و گەڕانەکانمان لەبەر ئەوەی کە بابەتی گەڕان لێرەدا لە باڵەخانەکە لای ئێمەی بەرگری شارەسانی کۆتایی هاتووە. بۆچی؟ لەبەر ئەوەی باڵەخانەکە بە شێوەی هەردوو باڵەخانەی کاملان پشکنینمان کردووە و جیالەوە لە ئەترافە و جیالەوە ئێمە شەنەی کۆتاییمان کردووە و دەرەنجام ئێمە ئاشناتانەکەین. بۆیە دەرفە دەدەم بە هاوڕێی ئەزیزم عەقیدی مافەروەر کۆچەر عەبدوڵڵا لەگەڵتان بێ بۆ زانیاریەتی زیاتر و دواجار پوختەیەک لە زانیاریەکان ئاشنا بن. فەرموو. بە ناوی خوای گەورە و میهرەبان، پێشەچی بە خێراتنتان دەکەم. زۆر سوپاسی مقەدەم کاروان دەکەم بۆ تەقدیمکردنی بەڕێزان. دوای ماوەیەکی زۆر کارکردنمان لە ماوەی خلالی هەفتەیەک گەڕان و پشکنینکردن بە دوای ئەو ئافرەتە فلیپینەی کە بە ناوی میشل لەو باڵەخانەیە بەداخەوە چارەنووسی دیار نییە، تەنها دەرەنجامەکەتان بۆ دەخینمەوە. دەرەنجامەکەی پاش لێکۆڵینەوە و پاش بە دواداچوونکردنمان لە ماوەی ئەو هەفتەیەدا تەنها چەند پارچەیەکی بچووکمان بەردەستی کەوتووە، ئەویشمان ڕەوانەی پشکنین کردووە بۆ ناسینەوەی بەراوردکردنی لەگەڵ قوربانیەکان. ئەنجامەکە تا بەدەستمان دەکەوێت. دواتر لەوانەیە عەزە بزانم بەخۆی پزیشتی دادیە جێچ تکێ بزانە چێ ئەو ئەعلان دەکاتن ئەو دەتان داتێ. زۆر سوپاس. هەموو لایەکتان بەخێر بێن بەڕێزان. من دەمەوێت پوختەیەک لەسەر پێکاتە و دیزاینی ئەم ڤیلایەتان بۆشی بکەمەوە بۆ ئەوەی لای هەموو هاوڵاتیانی خۆشەویستی هەرێمی کوردستان ڕۆن بێتەوە کە شێواز و هەڵکەوتەی ئەم ڤیلایە چۆن بوو، وەک ئەوەی لە وێنەکە دەبینن. ئەمە لە وێنەکە دەبینن. ئەمە پێش بردوومانە ئەم ڤیلایە، ڤیلایەکە بەشی پێشەوەی بە تەواوی خابوور بووە و نەماوە. ئەمە بەشەی کە دەیبینن بە تەواوی نەماوە و شوێنی نیشتەجێبوونی ئەم هاوڵاتیە فلیپینە لە بەشی پێشەوەیە کە دایانەی ئەم منداڵە بووە بە ناوی ژینە. دەبینن بە تەواوی سروشتی باڵەخانەکە لەگەڵ کاتی بردوومانەکە بە تەواوی نەماوە. ئەوەی هەیە لە شوێنی ئەو کاتێک کە بردوومان کرا ئەم هاوڵاتیە مەدەنی و سیڤیلیانەی لە ناو باڵەخانەکە بوونە لە کوێنە بەشێکیان لەم باڵی باڵەخانەکە بووینە، ڤیلاکە بوونە و بەشێکیان لە ناوەڕاست بوونە، بەشێکیان لە لای ئەملاتر بووینە. ئەمانەی لەم لایەنە بەداخەوە خاوەن ماڵ شەهید پێشڕە و میوانەکەی بووینە لەگەڵ خێزانەکەی بەشی ناوەڕاستی میشێل و ژینا بووینە و بەشی تر منداڵەکانی تر بووینە کە لەم
جناح بوون راسته خو هر شکاو مو شکاک ا با راسته امنا و راسته هاتو که ایستاش دیره دیار لیره لو شوینانه کنا و راسته کیتی و شوینی پیکوتنی راسته خو بمبکیم اما بتوایب و ام نمونه که ایستاش پیتام شانه دم اما ام نمونه که دوزرا و تو گمان دکرت به ای کسی گوری بی روانی لانه پزیشکان کراوا بو اوی درنزامی کوتایی بو اما بیتو سپاسی همو لایک دکن سپاس بو هاتن تن بو اوی ببورن رای سراج افسری رزگاه کردن من بو زمان عربی لگل تانا بی بو کنالانی که پخش عربیان هی بله بالبداية باسم مديرية الدفاع مدني نرحب بكافة الخطر والإعلاميين المتواجدين في موقع الحدث اليوم. مديرية الدفاع مدني أربيل بعد أعمال الدفاع المدني دامت لمدة 8 أيام في موقع الحدث تم إعلان نهاية أعمال الدفاع المدني. الحادثة وقعت بتاريخ 15 إلى 16 يوم الاثنين الساعة 11 مساء 11:28 مساء. فرق الدفاع المدني من أوائل الفرق التي استجابت للحدث وكانت متواجدة في موقع الحدث. رجال الدفاع المدني ورجال الإنقاذ قاموا بإجلاء الضحايا المتواجدين داخل موقع الحدث، وكذلك تم العثور على جثة الطفلة جينا في موقع الحدث. بالنسبة للمفقودة ميشيل، رجال الدفاع المدني وجدت أجزاء يشتبه به أنه أجزاء لجسم الإنسان، تم إرسالها للجهة المختصة من أجل التحقيق والفحوصات، والنتيجة سيتم إعلانها من قبل الجهة المختصة بالفحص. شكرا جزيلا، شكرا لقدومكم. دوبارة بخيراتني هم لا يكتعنا كان بخير بناي بري وبراتي مانو سسر وششاوان مان بخير.